سلام عیکم، بەڕێزان بەینی ڕۆژی جومایە کەواتە بەیانی یەەکەمین ڕۆژی نوێیننی حاجیانە بۆی ئەگەر بە تەمای قوربانی کردنی پێویستە لە ئیمڕۆوە لە ئەم ئێوارەیەوە نەنی نوۆکەکانت بقررتێنی نەمو لە خۆت بکەیتەوە هەتتا قوبانێکت ئەکەی کە قوبانەکەت کرد ئەنجانی نۆکەکانیشت لێ بکەرەوە موژ لە خۆت بکەرەوە ئەمە سنەتە لە لای جوممهوری زانایە بۆی ئەگەر کەسی عوزری هەبوو نتوانی نیتیم مووو لە خۆی نکاتەوە ئینشااء الله قربانیەکەی دروستە هیچ کشێکیانە بەڵام ئەجری بەقەت ئەو کەسە نیە کە لەم چەند ڕۆژ شەوەەیە مونیۆک لە خۆی ناکاتەوە پێ قمەری خوخواستە اللها و لیو وسەمە فەرمیە ئەگەر یەکەمین ڕۆژی نوۆمینی حاجیان هات و هکێکپتان ویسستان قوربانی بکەن نە نینۆکتان لێ بکەنەوە نەم وەکانی شتتان لێ بکەنەوە ئەمە لە بابی ننتبایە باشە کەواتە پرسیارەکە ئەوەیە ئایا. أجر مو كسك مو لخوي بكاتو يعني نوكي بقرتينة قربانة كده قربانة كده ولا قربانة كده درستها بلام أجري وقو أكسانية كبابن دبي بأم شعار بام بأمسو في غمر يخوا وصلى الله عليه وسلم يا أخويا خوي بيرودكار عبادتي هملاك تان قبولكات بخوشي وبسلامتي هموما بجين تاروجي ججن والسلام عليكم ورحمة الله وبركاته